دەزانیت چەندم زەرەر کردیە تا ئێستا لە سێشەمێڕا 2 میلیۆن هیچ کە نایە. ئەمە گرژبوونەوەمان نەکردە، خۆپیشاندانمان نەکردە، هاتینە بە یاسایی تەلەفۆنمان لۆی لۆی کردە، گوتیان بڕۆ قسەیان لەگەر بکە. هاتینە داواکاریەکەمان ئەوەیە خەمەکمان لێ بخۆن، عیلاجەکمان لێ بکۆن، بەڕاستی تەقسیریان نەکردیە. دەدەگەی ئەمە منداری ئەو وڵاتەینە، کوردین، بە کوردی قسەی دەکەین، داوا لە حکومەتی دەکەین یارمەتیمان بدە، داوا لە کاک مەسروری دەکەین، داوا لە برا گەورەی دەکەین یارمەتیمان بدە. برا گەورە وەرە سەخت، وەڵای مندارە فەقیرین، ئەنگۆ هەر لەگە فەقیری بوونە لە قەدیم و زەمانەوە، دە ئێستاش لەگەرمان بن، وەڵای زۆرمان زەرەر کردە بە قورئان. بەڕێزتان خاوەن دوکانە لە بازاڕی ماتۆر فرۆشە؟ بەڵێ، پێنج عایلە لە سێک دوکانی. باس لەوە کرد ئۆتۆمبیل و شتەکانی فرۆشتان؟ بەڵێ بەڵێ، ئەمە فرۆشتیتم لە بەقەردی کاکە. چ بکەم یانی چ بکەم، مەجبورم. ئەم بڕیارەی وەزارەتی ناوخۆ چ کاریگەریەکی لەسەر بازاڕی ئێوە هەبووە؟ دەزانیت چەندم زەرەر کردیە تا ئێستا لە سێشەمێڕا 2 میلیۆن هیچ کە نایە. 2 میلیۆنت زەرەر؟ بەڵێ زەرەرم کردیە، 2 میلیۆنم زەرەر کردیە. ئێستا دەبێت بچی بۆ کوێ؟ وەڵا ئێستا دەچینەوە دوکانێ بە تەمای ئەڵڵای، ئینشاڵڵا خوای گەورە یارمەتیمان دەدا، پشت و پەنامان دەبی لە خوای گەورە بە زیاد بی، ڕزق بەدەست خوای گەورەیە، ئیتر بە تەمای خوای.